بۆقسەکردنی زیاتر سەبارەت بە بەڕێوەچوونی دەنگدانی تایبەت لەمڕۆدا بۆ پەرلەمانی کوردستان بە ڕێزگم و محەممەد ئەندامی دەستەی بەڕێوەبەری پەیمانگای کوردی بۆ هەڵبژاردن لە ستۆدیۆ لە میوانمە. کاگم و بەخێر بێت. سەرەتا ئەمەوێ لە بەڕێزت پرسم پرۆسەی هەڵبژاردنین بە تایبەت دەنگدانی تایبەت لە ئەمڕۆدا کە لە سەلەبەیانەوە دەستی پێکردووە بەڕێسان وەک چاودێرێک بۆ هەڵبژاردن و شارەزا لە بواری هەڵبژاردندا پێتان وایە پرۆسی هەڵبژاردن ئەمڕۆ چۆن بەڕێوەچوو؟ بەڵێ کاکزیانوکو بەڕێستان ئاگادارن ئەمڕۆ پرۆسەی دەنگدانی تایبەت بۆ خولی پێنجەمی پەرلەمانی کوردستان دەستی پێکرد لە کاژمێر هەشتی بەیانی بۆ کاژمێر شەش ئێوارە دەنگدان بەردەوامێ بوو و ئەوە بڕیارە بە پێی بڕیارەکانی کۆمیسیۆن دەنگدان بە هیچ جۆرێک درێژ نەکرێتەوە و لە کاژمێر شەش ئێوارە دەرگای ناوەندەکانی دەنگدان دابخرێت. ئەمڕۆ وەکو ئاماژەم پێدا لە هەشتی بەیانییەوە دەنگدان دەستی پێکرد و هێزە چەکدارەکان وەکو هێزەکانی وەزارەتی ناوخۆ پێشمەرگە هەروە هێزەکانی ئاسایش پۆلپۆل سەردانی ناوەندەکانیانەکرد بۆی کە بچون دەنگ بدەن. سەرەتا لە سەرەتای پرۆسەکەی ئەوەنی کە من ئاگادار بم بۆ سەردانی ناوەندەکانی دەنگدانی تایبەتم کرد تا ڕادەیەک پرۆسەیەکی ئاسایی و پرۆسەیەکی هێمن بوو، بەڵام لە کاژمێرەکانی دا بۆ دوانزەی نیوەڕۆ جۆرێک لە جۆرەکان قەرەباڵخی و جۆرێک لە زنجاڵی دروست بوو لەلایەن هێزە تایبەتەکانەوە. بەڵام دواتر ئەمەش چارەسەر کرا و لە دوای کاژمێر دوانزە و بنکەکان چۆڵ بوو و تاوەکو ئێستا بنکەکان دووبارە قەرەباڵەک بوونەتەوە. ڕێژەی بەشداری دەبینین وکو پیامیلانی خۆشتان ئاماژەیان پێدا ڕێژەیەکی بەرزی تۆمار کردو کامش جێگەی خۆشحاڵیەوە و گرنگە کە ئەم ڕێژە زۆرەی بەشداری چاوەڕوانکراو بوو تا ئەم کاتێک کە سەیتەیەن خۆی کاتەکە تقریبان کاژمێر و نوێیەکی ماوە، بەڵام بە پێی لەبەر گرنگی هەڵبژاردنەکەەوە لەبەرەوەی کە کۆمیسیۆنی باڵای سەربەخۆ هەڵبژاردنەکان چەندین بڕیاری گرنگی دەرکردووە کە ڕێگە لە تەزویر دەگرێت لەبەرەوە بەدڵنیاییەوە هێزەکانی دەسەڵات هانی هێزە چەکدارەکان و بەتایبەتی هێزەکانی ١٧ هاتن کە تا ڕادەیەک دەتوانین بڵین حیزب دەستی بەسەرداگرتووە کە بچن سەردانی ناوەندەکانی دەنگدان بدەن. ببوورە باست لە ئامادەکاری و ڕێکارەکانی کۆمیسیۆن کرد، گرنگترین ئەو ڕێکار و ئامادەکاریانەی کۆمیسیۆن بۆ ئەم هەڵبژاردنە گرتوێتە بەر چین و پێچۆنە ئەم ڕێکارانە؟ ئایا بەسوود بۆ پرۆسەکە شکاوەتەوە؟ کاک زیریانۆ خۆتزانی لە هەڵبژاردنی دوانزەی پێنجا سیستمی ئەلکترۆنی بەکارهاتووە، تەزویرێکی گەورە لە هەڵبژاردن ئەنجام دراوە. دواتر بە پێی بڕیاری کۆمیسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی هەرێمی کوردستان سیستمی ئەلکترۆنی ڕەفس کرا بۆ هەرێمی کوردستان و دەنگدانی دەستی و سیستمە کۆنەکە دووبارە هێنرایەوە. کامەش تا ڕادەیەک مەترسی دروست کرد لای لایەنە سیاسیەکان و بەتایبەتی هێزە ئۆپۆزسیۆنەکان کە مەترسی دروستبوونی تەزویری کلاسیکیان هەبوو لەم هەڵبژاردنەدا. بەڵام خۆشبەختانە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا کۆمیسیۆن چەندین بڕیاری گرنگی دەرکرد کە تا ڕادەیەک دەتوانین بڵین ڕێگری دەکات لە تەزویر. لەوانە سێ پێداویستی دیاری کردەوە بۆی کە هەر دەنگ دەرێ بتوانێت دەنگی پێ بێت، یەکێک لەوانە جنسیەوە، یەکێک لەوانە پاسۆرتە، یەکێک لەوانەش کارتی نیشتیمانیە کە ئەمانە تەزویرکردنیان زۆر زۆر ئەستەمە و هیچ یەکێک لەمانە ئەگەر بڕیار بێت لە دوای یەکی هەشتی ٢٠١٨ەوە دەرهاتبێ ئەو دەنگدەرانە ناتوانێت دەنگی پێ بەوە مافی دەنگدانی فوتێ. ئەم یەکێکە لەوانە. یەکێکی تر لەوانە بریتیە لە هەڵوەشانەوەی هەر وێستگەیەک ئەگەر بڕیار بێ وێنی تیاگیرا بێ. خۆتان نەزانن لە ماوەی ڕابردووە بەشێک لەو فشاری کە دەسەڵاتداران و لە هێزە چەکدارەکانیان ئەکرد بریتی بوو لە گرتنی وێنەی دەنگەکانیان و دواتر ناردنەوەیان بۆ فەرماندە سەربازیەکان تاوەکو دڵنیا بنەوە لەوەی کە دەنگیان بچێت لایەنێکی سیاسی داوە. بەڵام کۆمیسیۆنی باڵای سەربەخۆ هەڵبژاردنەکان هەڵبژاردن و ڕاپرسی ئەمڕۆ ڕایگەیاند کە هەر وێستگەیەکی دەنگدان ئەگەر ئاشکرا ببێ کە وێنەی تیاگیراوە ڕاستەوخۆ وێستگەیە هەڵدەوەشێتەوە و کەسێک ئەو کەسی کە وێنەکەی گرتووە تووشی لێپێچینەوە یاساییە بێ. کامەش خۆشبەختانە هەم بۆ دەنگدانی گشتی و هەم بۆ دەنگدانی تایبەت زۆر زۆر گرنگە کە ئەمە ئازادی هەڵبژاردن هێندەی تر فراوانترەکە. یەکێکی تر لەوانە بریتیە لە فشاری زۆرم لێ بنکە بەتەواوەتی هەڵەوەشێنێتەوە هەچ دەنگ دەرێک یاخود هەچ هێزێکی چەکدار لەژێر فشاری زۆرم لێ برابێ بۆ دەنگدان یاخود لەژێر فشاری زۆرم لێ و هەڕەشەیە دەنگی پێدرابێ دەتوانێت ڕاستەخۆ کۆمیسیۆن ئاگادار بکاتەوە و کۆمیسیۆن ڕاستەوخۆ ئەو بنکەیە و یاخود ئەو وێستگەیە هەڵدەوەشێنێتەوە کە ئەمەش بە خۆی جێگەی خۆشحاڵیەوە. و ئەگەر بڕیار بێ هەچ کارمەندێکی کۆمیسیۆن ئەم بڕیارانەی کۆمیسیۆن تەطبیق نەکا یاخود جۆرە لە جۆرەکان لاواز بێت لە تەطبیقکردنیە کۆمیسیۆن تووشی لێپەرچینەوەی یاساییەکە کە بە پێی قانونەکەی کۆمیسیۆن لە شەش مانگەوە بۆ سەرەوە سج نەکرێ و غرامەش ئەکرێ لە بەرامبەرە بۆ ئەو کارمەندانی کۆمیسیۆن کە بە گرێبەستدان راون و سەرپەرشتی یاخود هاوکاری کارەکانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانەکەن. سەبارەت بە یەک بابەتی زۆر گرنگ من کە ئەمە لێرەوە دڵنیایی ئەمە بەتایبەت دەنگدەرانی گشتی کە بە گەرمگوڕی ئۆپسیۆن سەر سنوقەکانی دەنگدان کۆمیسیۆن بڕیارێکی زۆر گرنگی دەرکردووە. ئیش بریتیە لە تۆمارکردنی فۆرمی ٥١. کاک زیریان فۆرمی ٥١ بریتیە لەو فۆرمەی کە لە دوای جیاکردنەوەی دەنگەکان
لویزگا و لبن کان سرجم انجام کان خریت سر فرم پنجاییک وقتا بولم نبزد نوی گران فلان فلان تاک و تای جمعری دنگ کانی که بدستی ناو دخریت سر فرم پنجاییک ام فرم پنجاییکا لبردم بریکاری قوار سیاسی کان و لبردم چاودرانی حلب جاردن دا لهمان شوا وقتا لشوی سی نو دا دخون ریتا و کراو با اجباری که پیست ام فرم تصویر بکره و تا لپیش جوی کس نوکا کن بگذاری تو بایانی اشتی یا خود باش شوینی کتر پیوست انجام کن اشکره بکره و تصویر بکره و همو بریکاری لعن سیاسی کنیش بایانی که تصویری بکن امش او من پیاله که چی تر مترسی او که بایوتری البیسه که و دستکاری کردین سنوکا کن و گرانکاری به انجام کن تردی که زور باش کتایی پیهنید اوی که امینه تو که ام لعن سیاسی هنه یا خود هزت سلا دارکن تزویری پیب کن بریتی او اگری که حولاتی هن ناچون بودنگن ملی رو رای گینم اگر پیم خوش رک بود استواجی اماجی پیم مگر پیت خوشا یکی تو پارتی زورینی کرسی کم بدست بینن و حکمرانی تو بنده چهار سالی داتو اگر پیت خوشا ببنه و بده سالاداری هری میکرسن دعوتن لیکم نچن بو حرف جردن و بایکوت بین چکه با بایکوتی تو دیسانو یکی تو پارتی با چهار سالی داتو زورتین کرسی بدست بینن اما پی خوش یک نقطه بچوک اماجه بو بکم اما هر قسانی اما جمعره و علمیه اما هر قسانی هر جمعره دقیقه بون من اگر بریار به پارسگی سلیمانی میلیون یک سی صح هزار کس مافی دنگ دانیه بگر لم رجی لصای پنجاب بایکوت که نزدیک حوصه هزاره که ام حوصه هزاره و حتی ام سینو نرین انریم با پارلمانی کردستان بالا ام لدوه کاتک لصای نو بج داری که دوه چلو پنج نرین نریت پارلمانی کردستان و حتی ام چی مان کرد شاید سلیمانی مام چوک کرده و چوکتر لپارسگی دوه کل روی شماری دانشوان و زور لپارسگی دوه گورتره که امش مترسی تنها بو هزکانی سونی پارسگی سلیمانی به تایبتی باشه سبارت به پیشکارکان به شوی کی گشتی آیا هم رو داره پیشکاری کی واقع و رکرا و که کوی پروسه کب خاطر جرگو منو. اوی که من اگر دار بمو و نیک سردانی چند بنکی کی دنگدانی تعبتم کردو پیشکاری کان او تو نبود تنها چند پیشکاری که بود نوش بیتی بود لعوی نگرتن که من خوام اگر دار بم چند کسی گونه جیرا و دو اترم که آشکرا بوا دنگ کی سوتن را یا خود لحنشون هنگ ویزگ سوتن را او بشه گلو پیشکاری بشه کی تری امریتی بولا هات نجورا و بچه کوا و دابش کردنی کارتی دنگدان لعنت هزار دسلا در کانه و به پیش مرگو با عسایش و با هزار کانی بزارتی ناخو و باشه گیتی امریتی بله هر شکر دن لبردم بن کانه که لباسش گل شارو شارو شکم و تهابتی لپارسگای دوهوک لپارسگای هولیر اما حالات تو مارک را و که پیش اوی که بیشتر جورا و که جمعی کندید و جمعی لیست کانی آو پیان و پیان تون کعبه دنگ دن و پیان تون کعبه هوینه بگرن ولام خوشبختانه که کاربریاریش باسی کرد به شکل لودن درانه خب بتم دعوا کردم همین اگر بریار به لجر زخت آبنم کار بکن دنگ که آدم به لیستی که داری کرا و یعنی دگرین دو اتر فرم که آتوانن بسوتینن و دعوا فرم کیتر بکن و بسن جاری کیتر دنگ بدن و کامر رگی پدرا و کمیسیونی بالا سر بخور جارد نورا پرسی تو بله زور بر ریز که محمد اندامی دسته بر او بری پیمانگای کردی با ابجاردن سپاس با ما دبوند لیرم دست خوش